سڵاتان لێبێتەوە کاتتان باش بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵە لە خزمەتتاندان بۆ پێشکەشکردنی گەشتی هەواڵەکانی ڕۆژی شەممە سەرەتا سەردێری چەند هەواڵ. ونبوونی 5 شاخەوان لە کوێستانەکانی ناوچەی ڕەندۆڵۆی شنۆ ئیدانەی حکمی ئەعدامی 4 بەندکراوی کورد لەلایەن ئەمریکاوە لە سێدارەدانی دووژن لەلایەن گروپەکانی سەر بە تورکیا لە ئەفرین، کۆبوونەوەی کرێکارانی ڕسمی نەوت لە شرکەتی فەلاتی قارەی لاوان، بەڕێوچوونی مەراسمی ناشتنی تەرمی شەهلە لە هیجی لە تاران، دەست بەسەرکردنی کۆمەڵێک لە چالاکانی سیاسی و مەدەنی ئازەربایجان لە جولفا و کوژرانی دوو شارومەندی بەلوچ لە هێرشی هێزەکانی ڕژیم لە دلیگان. درێژی هەواڵەکان ناڕزایەتی دەرمانخانەکانی کوردستان لە ئاست سیاسەتەکانی دەوڵەت بەپێی هەواڵی گەیشت و ڕۆژی هەینی 22 مانگی بەفرانبار کۆمەڵێک لە دەرمانخانەکانی کوردستان لە ئاست نەدانی قەرزەکانیان لەلایەن دەوڵەتەوە ناڕزایەتیان دەربڕی. بەپێی راپۆرتە دەوڵەت شیری وشکی منداڵان بە دەرمانخانەکان کە بە نرخی 156,000 دەیفرۆشێت ئەوانیش بە 106,000 تمەن بە خەڵک دەیفرۆشنەوە و لە سامانەی تایبەتی دەوڵەتدا تۆماری دەکەن تاکو دوجار 80,000 ئەو بڕەپارەیە لەلایەن دەوڵەتەوە بگەڕێتەوە. لە ئێستادا دەرمانخانەکان 300 بۆ 400 ملیۆن تمەن لە جاهاتی خۆیان بۆ جابینکردنی پێداویستی خەڵک تەرخان کردووە، بەڵام دەوڵەت بەڵێنەکانی جێبەجێ نەکردووە و ئەو بڕەپارەیە کە ئەبێ بیدات بە دەرمانخانەکان پەرداختی نەکردووە. ونبوونی 5 شاخەوان لە کوێستانەکانی ناوچەی ڕەندۆڵۆی شنۆ ڕۆژی هەینی 22 بەفرانباری 1402 5 شاخەوانی خەڵکی شنۆ بە ناوەکانی ڕەزا گایێژ، موحسێن عەزیزی، سەلام بەهمەنیار، محەممەد ڕوویان و موبین جسمی بەهۆی ڕۆنووی بەفر لە کوێستانەکانی ناوچەی ڕەندۆڵ ون بوون. بەپێی زانیاریەکان ئەو 5 کەسە ئەندامی گروپی شاخەوانی کاویانی شنۆن و ڕۆژی هەینی بە مەبەستی گەشت و گوزار سەردانی ناوچەی ڕەندۆڵویان کردووە، بەڵام بەهۆی ڕۆنووی بەفر گیریان خواردووە و تیمەکانی فریاکەوتن چوون بە یارمەتیانەوە. بەوتەی سەرچاوەکانی هەواڵ دوو شاخەوان ڕزگار کراون و گەڕان بە دوای 3 کەسی دیکەدا بەردەوامە. ئاشکرابوونی ناسناوی دوو کۆڵبەری بریندار لە سنووری نەوسود. بەیانی ڕۆژی هەینی 22 بەفرانبار دوو کۆڵبەری خەڵکی پاوە بە ناوەکانی ئەکبەر ڕازنەهان و دلاوەر فەرامەرزی بە تەقەی هێزەکانی ڕژیم لە سنووری نەوسود بریندار کران. بەپێی راپۆرتی کۆڵبەر نیوز بەیانی هەینی کۆمەڵێک کۆڵبەر لە سنووری نەوسود کەوتونەتە بۆسەی هێزەکانی ڕژیم و ڕاستەوخۆ تەقەیان لێکراوە. لە ئاکامی ئەو هێرشەدا دوو کۆڵبەری خەڵکی پاوە بە ناوەکانی ئەکبەر ڕازنەهان و دلاوەر فەرامەرزی بە سەختی بریندار و ڕەوانەی ناوەندە دەرمانیەکان کراون. ئیدانەی حکمی ئەعدامی 4 بەندکراوی کورد لەلایەن ئەمریکا. جێگری نوێنەری تایبەتی ئەمریکا بۆ کاروباری ئێران سەپاندنی سزای سێدارەی لەلایەن کۆماری ئیسلامیەوە بەسەر 4 بەندکراوی سیاسی بە ناوەکانی وەفا ئازەربار، محەممەد فەرامەرزی، پژمان فاتحی و موحسێن مەزلومی بە توندی مەحکوم کرد. ڕۆژی هەینی 22 بەفرانبار ئابراهام پاڵی جێگری نوێنەری تایبەتی ئەمریکا بۆ کاروبار ئێران لە پۆستێکدا لە تۆڕی کۆمەڵایەتی ئیکس وێڕای شەرمەزارکردنی و حکومە ڕاگەیان حکوومەتی ئێران هێشتا لە ڕێگەی دانپێدارانی زۆرەملێ دادگاییکردنی نادادپەروەرانە و تۆمەتبارکردنی بێبنەما هەوڵ دەدات دەنگی ناڕزایەتیەکان و نێرە سیاسیەکانی کە بکات. ئەو بەرپرسەی ئەمریکا داوای لە دەسەڵاتداران ئێران کرد هەموو زیندانیانی سیاسی کە بە ناڕەوا دەست بەسەرکراون ئازاد بکرێن و دەست لە سەرکوتی وەحشیانەی خاڵک هەڵبکرن. لە سێدارەدانی دووژن لەلایەن گروپەکانی سەر بە تورکیا لە ئەفرین ڕێکخراوی چاودێری مافی مرۆڤی سووری ڕۆژی هەینی 22 بەفرانبار ڕایگەیان گروپە ئیسلامگەرەکانی سەر بە دەوڵەتی تورکیا دووژنیان لە کانتۆنی ئەفرین لە سێدارەداوە. ئەو ڕێکخراوەیە هێشتا ناسناوی ئەو دووژنەی ئاشکرا نەکردووە، بەڵام ڕاگەیاندووەکە ئاماری پێشێلکاریەکانی مافی مرۆڤ لەلایەن گروپەکانی سەر بە دەوڵەتی تورکیا لە ناوچە داگیرکراوەکانی ڕۆژاوی کوردستان بە شێوەیەکی بەرچاو زیادی کردووە و ئەبێ کۆمەڵگەی جیهانی لە ئاست ئەو هەموو جنایەتە بەجەنگ بێن.
بەپێ راپۆرتی ناوەندەکانی مافی مرۆڤ دەیان ژنی کورد لە کانتۆنی ئافرین لەلایەن گروپە ئیسلامگەرەکانی سەر بە تورکیاوە ڕفێنراون لە سرێژی سەکسی کراوەتە سەر بەشێکیان و ژمارەیەکیان پاش ئەشکەنجە و ئازار ڕادەستی زیندانەکانی تورکیە کراون. هەروەها چەندین ژن و کچی لاو بێسەر و شوێن کراون و هیچ زانیارێک لەسەر چارەنووسیان لە بەردەستانیە. کۆبوونەوەی کرێکارانی ڕسمی نەوت لە شرکەتی فەلاتی قارەی لاوان. ڕۆژی هەینی 22 بەفرانباری 1402 کرێکارانی ڕسمی نەوت شاغڵ لە شرکەتی فەلات قارە لە دوورگەی لاوان بۆ جارێکی دیکە دژ بە جێبەجێنەکردنی داخوازیەکانیان کۆبوونەوە. کرێکارانی ڕسمی نەوت خوازیاری وەلانانی سەقفی حەقدەست، وەلانانی ئاستەنگیەکانی بەردەم حەقی سەنەواتی خانەنشینی، بەکردەوە دەرهاتنی مادەی 10 یاسای ئەرک و بەرپرسیارەتی پرسۆنەلی نەوت، گەڕانەوەی ئەو بڕەپارەیە لە ساڵانی ڕابردوو وەکو باج لەسەر حەقدەستەکانیان کەم کراوە، لەسەر کار دوورخستنەوەی بەڕێوەبەرانی ناکارامە و کۆتایی هێنان بە دەستێوەردانەکانی دەوڵەت لە سندوقی قانونشینی کرێکارانی سەنعەتی نەوت بوون. مانگرتنی کرێکارانی شاغڵ لە شرکەتی ڕامکۆی چابەهار. ڕۆژی هەینی 22 بەفرانبار کرێکارانی شاغڵ لە شرکەتی ڕامکۆی چابەهار بۆ دوهەمین ڕۆژی بەردەوام لە ناڕزایەتی بە نەدانی داخوازیەکانیان مانیان کرد. بەپێ راپۆرتی حالبەش کرێکارانی شرکەتی ڕامکۆ لە بەشی کۆگای متانۆل کار دەکەن و لە مانگی ڕازبەری ئەمساڵەوە هیچ حەقدەستێکیان وەرنەگرتووە. ئەوتەی کرێکارانی ناڕازی بەهۆی نەدانی حەقدەست و مەزایە لە دۆخێکی خراپی معیشەتیدا ژیان بەسەر ئەبن، بەڵام بەرپرسانی شرکەت پاش دەست لە کارکێشانەوەی کرێکاران تەنیا حەقدەستی 1 مانگیان پەرزەخت کردووە. بەڕێوەچوونی مەراسمی ناشتنی تەرمی شەهلا لاهیجی لە تاران. ڕۆژی پێنجشەمە 21 بەفرانبار مەراسمی ناشتنی تەرمی شەهلا لاهیجی نووسەر و شاعری دژبەری ڕژیم بە بەشداری بەرینی خەڵک و وتنەوەی دروشمی ژن ژیان ئازادی لە شاری تاران بەڕێوەچوو. شەهلا لاهیجی نووسەر وەرگێر و بەڕێوەبەری شرکەتی چاپەمەنی ڕووناکەرەوە و توێژینەوەکانی ژنان ڕۆژی دووشەمە 18 بەفرانبار لە تەمەنی 81 ساڵیدا لە نەخۆشخانەیەکی تاران ماڵەوایی لە ژیان کرد. شەهلا لاهیجی لە دایکبووی ساڵی 1321 هەتاوی لە تارانە و پێش دامەزراندنی شرکەتی چاپەمەنی ڕووناکەرەوە و لێکۆڵینەوەکانی ژنان لە ساڵی 1362 لە بەشەکانی ڕۆژنامەوانی نووسەری و بۆ ماوەیەکیش وەکو ئەنجامی پەیوەندیەکانی ڕێکخراوی ژنانی ئێران چالاکی ئەنجام داوە. دەست بەسەرکردنی کۆمەڵێک لە چالاکانی سیاسی و مەدەنی ئازەربایجان لە جۆلفا. ڕۆژی دووشەمە 22 بەفرانباری 1402 کۆمەڵێک لە چالاکوانانی مەدەنی و سیاسی تورکی ئازەربایجانی کە بە مەبەستی دیدار لەگەڵ بەندکراوێکی سیاسی بە ناوی یۆرۆژ مهرعەلی بیگلو لە زیندانی تەورێت سەفەریان کردبوو لە مەسیری جۆلفا لەلایەن هێزە ئەمنیەکانەوە دەست بەسەر کران. بەپێ راپۆرتی کەمپەینی بەرگری لە زیندانیانی سیاسی، ناسناوەی ئەو چالاکوانانە بریتیە لە کەریم ئیسماعیلزادە، ئیبراهیم ئاسمانی، سەید محەممەد ڕێزا، موحد یونس زارعیون، سیامەک کوشی، حەبیب نگەهبان، محسن گەنجی، مختار ئیبراهیمی و حامد یەگانە. کوژرانی دوو شارومەندی بەلوچ لە هێرشی هێزەکانی ڕژیم لە دلیگان. ڕۆژی هەینی 22 بەفرانباری 1402 بە دوای هێرشی هێزەکانی ڕژیم بۆ سەر خانوویەک لە حەسەنابادی دلیگان دوو شارومەندی بەلوچ بە دەستڕێژی گولە کوژران. بەپێ راپۆرتی حالبەش هێزەکانی ڕژیم ئێوارەی هەینی بە چەند ئۆتۆمبیلی نظامی خانووی دوو شارومەندی بەلوچیان بەناوەکانی خیر محەممەد نەڕووی و تاجور ڕەهی گەمارۆداوە و بەبێ هۆشداری پێشوەخت دانیشتوانی نێوماڵەکەیان داوەتە بەر دەستڕێژی گولە. لە ئاکامی ئەو هێرشەدا خیر محەممەد و کەسێک بە پاشناوی تاجور ڕەهی گیانیان لەدەستاوە، بەڵام ژن و منداڵانی نێوماڵەکە زیانی گیانیان بەرنەکەوتۆ لە شوکی ئەو ڕووداوەدا. دووە هەواڵمان سەبارەتە بە کۆبوونەوەی ئێرانیانی ئازادیخواز لە لەندەن. ڕۆژی هەینی 22 بەفرانباری 1402 کۆمەڵێک لە ئازادیخوازانی دانیشتووی بریتانیا لە ناڕزایەتی بە ئەعدامی بەندکراوانی سیاسی لە شاری لەندەن کۆبوونەوە. بەشداربوونی ئەو چالاکیە بە بەدەستەوەگرتنی وێنەی قوربانیانی سەرکوتی ڕژیم لە 44 ساڵی ڕابردوودا دژایەتی خۆیان لەگەڵ ڕژیمی کۆماری ئیسلامی نیشاندا. ناڕازیان بە وتنەوەی دروشم خوازیاری ڕاگررتنی حکمی ئەعدامی ڕەزا ڕەسایی، مۆجاهێد کورکور،
پژمان فاتحی، محسن مەزلوم، وەفا ئازەربار، محەممەد فەرامەرزی بوون. خۆشەویستان هەواڵەکانتان پێشکەشکرا هەر شاد و بەختەوەربژین.